بڕێبەرایەتی پۆلیسی پارێزگای کەرکووک و لەگەڵ فەرمانگەی ئاگرکوژێنەوەی کەرکووک هەڵسان بە دابەشکردنی دەمامک و دەستکێش و هەروە دابەشکردنی ئەو پۆستەراتانەی کە ڕێنمایەکانی تێ بۆ چۆنیەتی خۆپاراستن لە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا. تەبەن ئەم چالاکی ئەمە چەند ڕۆژێکی بەردەوامە و بەردەوام ئەوەی هەتاوەکو پشت بەخوا بزانین ئەو نەخۆشیە یا بەرەو نەمانێک ڕواە بەرەو کەمبوونەوەیکی تەواو یا بەرەو نەمانە ڕۆت.